دەوروبەری 400 کارتۆن گۆشتی قەدەغەکرا و دەستی بەسەردا گیراوە دوای ئەوەی کە بەڕێوەبەرایەتی ئاسایشی هەولێر بەدواداچوونی کردێ لە کۆگایەك لە یەک لە گەڕەکەکانی هەولێر دەستی بەسەردا گیراوە. ئێستا لژنەکانی قایمقامیەت و تیمەکانی ئاسایش و لژنە تایبەتمەندیەکانی تر وا سەرقاڵی لێکۆڵینەوە لەو شوێنە لەو کۆگایە. ئەوی تر بابەتی نرخ ئەکید ئێمە بە بەردەوامی هەوڵماندا و ڕێگری بکەین لە بەردەم ئەو کەسانەی کەوا هەوڵ دەدەن هاتنی بۆنەکان بقۆزنەوە، یاخود کە دەڵێن خواستی هاوڵاتی زیاد دەبی لەسەر کڕینی کاڵا و شتومەک، ئەکید سەرفیاتی ئەو شوێنانە زیاد دەبیتن. زۆر جار وابووەکەوە بەشێک لەوانە لە کاسبکارەکان لە بازرگانەکان هەوڵیان داە کە بیقۆزنەوە. ئەوە دەمێنێتەوە سەر ئەو گرینجەکە لێ ئەوە دەمێنێتەوە ئایا تا سڕا دێک لژنەکان دەتوانن کۆنتڕۆڵی ئەوە بکەن. ئێمە لە هەولێر بەبەردەوامی بەدواداچوون لۆ بابەتی نرخ کراوە، ئەوەی هەشە ئێستا هەمان نرخە کە پێش مانگی ڕەمەزان هەبوو، هیچ گۆڕانکاریەک بەسەر نرخدا نەهاتێ ئێستا.